بەرنامەکەمان دەین لە تەوەری دووەمدا بڕگەی تەندروستیمان بۆ ئێوە ئامادە کردووە باس لە نەخۆشی ئەکزیما دەکەین با بزانین لە سەرتای ئەکزیما چیە و چ گرفتێکی پێستە لە هەمان کاتدا چۆن جیا بکرێتەوە لە گرفتەکانی تردا هۆکارەکانی چین و دەکرێت چارەسەرەکان لێرەدا چی بن بەشێک بازەوە دەکەن منداڵان زیاتر توش دەبن بەڵام ئێمە لە دروستی ئەمە دەزانین بزان لێرەدا تەمەن چۆن ڕۆڵ دەبینێت. ئێمە بێگومان گفتوگۆ زیاتری ئەم بابەتە وردەکاری زیاتر وەردەگرین بە میوانداری دکتۆر بڕیار تەیب کە پسپۆڕی نەخۆشەکانی پێست و جوانکاری بەشێکی ڕاستەخۆ لە ستۆدیۆ ئامادەیە. بەیانی باش دکتۆر بەخێر بێی. سپاس. باش ئێمە لە سەرتا باس لە ئەکزیما دەکەین دەکرێت بۆ ماڕوم کەی تۆ ئەکزیما خۆی لە خۆیدا چ گرفتێکی پێستە باشە چی وا لە ئەم گرفتی پێستە دەکات لە گرفتەکانی تری پێستدا جیای بکاتەوە کاتە نیشانەکانیشی چین لە هەمان کاتە. ئەگزیما یەکێکە لە نەخۆشە باوەکانی پێست کە دووچاری هەموو تەمەنێک ئەبێتەوە، ئەبێتە هۆی سووربوونەوەی پێستەکە واتە هەوکردنی پێستەکە، پاش سووربوونەوەکە ئەبێتە هۆی دروستبوونی خوران و لە نەتیجەی خورانەکە بە شێوەی زیپکەی ورد لەسەر پێستی ئەو کەسە دەرئەکەوێت. لە تەمەنێک بۆ تەمەنێک ئەگۆڕێت بە پێی نیشانەکانیشی هەتا بە پێی تەمەنەکان ئەگۆڕێت. بۆ نمونە لە مناڵا زۆر دروست دەبێت بە تایبەتی لە مناڵی زۆر بچکۆلەیە لەسەر ڕوومەتەکانی کاتی خۆمان پێڵێن ئەوە خڕکانی پێڵێن یا ئەڵێن ئەوە هیماچە دروست بۆ جێگەکەی لەگەڵ تەمەنا وردە وردە کە دەسەکا بە گاگۆڵچێ و ڕۆشتن گوازرێتەوە سەر مەسەرەن مەچەک و قاچ و ئەوە ئەنیشک و ئەوانەی دروست دەبێت و پاشان لەگەڵ تەمەنا کە گەورەترێ بێت شوێنەکانی تر وەکو بنی ڕان و بنی قۆڵ و ئەوانە ئەیگرێتەوە و هیچ شوێنێکی جەستە پارێزراو لێ نییە لەوانەیە لە هەموو شوێنەکە ڕووبات. بەڵێ ئەمە دەکرێت بڵێن زیاتر لە منداڵدا ڕوودەدات بەهۆی ئەوەی کە زۆرتر ماچ دەکرێت دەکرێت ئەمەش هۆکار بێ بۆ منە کەسێکی گەورە لەوانەیە ئەم گرفتێکی تری هەبێت و ماچی ئەو مناڵە بکە و مناڵە زیاتر توش بێ نەخێر ناگوازێت و ئەگزیما نەخۆشیی گوازراوە نییە لە کەسێک بۆ کەسێک بەڵام نەخۆشیەکی بۆماوەییە واتە هەنێ عایلە هەیە لەو عایلە کەسانی تریش هەیە پێشتر مەسەڵێ باوکی مناڵەکەش ئەگزیمای بۆیە دایکی هەیبووە بۆیە لە جینیانە جینیان هەیە کە تووشی ئەگزیما بن بە بەرکەوتنی هۆکارە دەرەکیەکان وا ئەکات زیاتر پێستی ئەم کەسە هەستیار بێ و تیا دروست بێ. کات ئەو هۆکارانە چین کەوا دەکات کە کەسێک تووشی ئەم گرفتە بێ؟ وەکو وتمان هۆکارەکان توانین پۆلێن کەین بۆ هۆکاری ناوەکی و دەرەکی هۆکارە ناوەکیەکان وەکو وتمان بۆ ماوەی زۆر زۆر دەوری هەیە ئەو عیلانی کە تیانە هەیە ئەو عیلانی کە نەخۆشی ڕەبۆیان هەیە واتە هەستیاری سنگیان هەیە یاخود لە فەسلی بەهارانە تووشی پژمە و ئاوی لوتە بن ئەم کەسانە زیاتر دووچاری ئەگزیما بنەوە چومان چونکە هەمان میکانیزمی ئەگزیما و هەمان میکانیزمی ڕەبۆ یەکشتە واتە توانین بڵێن ئەگزیما وەکو ڕەبۆی پێست وایە کاتێک کە پێستی و کەسە ئەو مادانەی بەرەکەوێت کە تووشی هەستیارییەکە ئەبێتە هۆی دوورکەوتنی ئەم حەز دەرکەوتنی ئەم حەساسیەتە لەسەر پێستی ئەمە هۆکارە ناوەکیەکان هۆکارە دەرەکیەکان بۆ نمونە بەرکەوتنی دەوروبەر بەکارهێنانی مادەی پاکژکەرەوەی بەقوەت دەبێتەوەی سووربوونەوەی پێستەکە و دروستبوونی ئەم ئەگزیمایە لەسەر پێستەکە بەکارهێنانی مادەی سووتێنەر ئەمانە بێتەوەی دروستبوونی ئەگزیمای التماسی پێڵێن واتە بۆی بەرکەوتنی ئەو مادانە بە جەستەوە بێتەوەی دروستبوونی ئەم ئەگزیمایە لەسەر جەستە زیاتر و هەندێک کەسیش هەیە پێستیان وشکە واتە پێستیان تەمەڵە تەبەقەیەکی چەوری لەسەر لەشی هەمومان هەیە کە مان پارێزێ هەتا لە جلەکانی خۆمانە دەوروبەر لە تۆز ئەم کەسانە پێستیان تەمەڵە ئەمە دروست ناکا بۆیە بە زۆر بەکارهێنانی مەوادە بەقوەتەکان و خۆشتن و بەکارهێنانی پاکژکەرەوە تیژەکان ئەبێتە هۆی لابردنی ئەم تەبەقە و دروستبوونی ئەم هەستیاریە لەسەر پێستیان. باشە هەندێک کەس هەیە بۆ منە بەتایبەت کە کۆرۆنا بوونی هەیە کەمێک حەساسترە زۆر زۆر تەعقیم و شت بەکارێ خۆ زۆر زۆر دەست یەشوات دەکرێت ئەمە تووشی ئەکزیما بێت؟ بەڵێ بێگومان ئەو کەسانی کە زۆر زۆر دەست دەشۆن یا مەسەلەن بەکارهێنانی مادە پاکژکەرەوەکانی وەکو کحولیەکان ئەبێتە هۆی لابردنی ئەو تەبەقە چەوری کە باسمان کرد پێستیان زیاتر هەستیارە بێت و بە دووبارە دەستشتنەوەی زۆر ئەبێتە هۆی دروستبوونی هەستیاری لەسەر دەستەکانیان و بە تایبەتی لە گەنجانیشا مەسەلەن زۆر جار نەخۆش یەت بۆ لای ئێمە عیلاجی زیپکەی بۆ نووسین حەبەکەی پێڵێن حەبی ڕیتان بۆ لابردنی زیپکەکە پێست وشکەکاتەوە ئەمەش و زۆر جاری بینی ئەو کەسانی کە زۆر دەستیانە شۆن دووچاری ئەما بنەوە دوای ماوەیەک هەفتەی دوو هەفتە لە بەکارهێنانی ئەو دەرمان و لەگەڵ دەشتنی زۆرە زۆر تووشی هەستیاریی زۆر و حەساسیەتێکە بێت. باشە دکتۆر دەوترێت کە زیاتر لە دەستا دەردەکەوێت من ئەمەوێ بزانم هۆکارەکەی بۆ چییە لە هەمان کاتدا دیارترین ئەو شوێنانە کامانەن کە دەکرێت ئەکزیمای تیا دەربکەوێت؟ بەڵێ شوێنەکان وەک وتمان بەپێی تەمەن ئەگۆڕێت لە مناڵا زیاتر لەسەر دەموچاوی دەرەکچێت دەموچاوی وتمان لە ڕێگەی ماچکردنەوە جاری وایە و مناڵە لە ڕێگەی لیکی خۆیەوە لیکی خۆی کە بەر پێستێکەوێتەوە بەر سەرینەکە ئەمە هۆکارە بۆ دروستبوونی دەکرێت خۆشی هۆکار بێت. بەڵێ خۆشی هۆکارە بۆ دروستبوونی ئەوە لەگەڵ تەمەن و ڕۆشتنەوە لەگەڵ لێخشان و کاتێک گاگۆڵچیەکە لەسەر ئەژنۆکان و ئەنیشکی زیاتر دەرەکەوێت لەگەڵ تەمەنێکی حەو ساڵی هەشت ساڵی زیاتر ئەچێتە بنی ڕان و بنی ئەنیشک و ئەم شوێنانی دووچارێ بێتەوە. و لەگەڵ گەورەبوونا لەسەر هەموو جەستەی لەوانەیە دروست ببێت هەنێجا کاتی پێستی بە تایبەتی وشکە بێتەوە واتە نەخۆشیێکی توانین بڵێ موزمینە ینی ناوبەناو درێژخایەن لەگەڵ و کەسە ناوبەناو لەوانەیە لێی هەڵباتەوە باشە بێت بەس هەڵەیەتەوە. باشە بێگومان یەمە سەر ئەوەی کە دووبارە هەڵایەتەوە بەڵام لە چارەسەرەکاندا باسی دەکەین ئەوانەی کە تووشی ئەم ئەگزیما دەبن دەکرێت بڵێن یەک جۆری هەیە یاخود جۆری جیاوازی لە خۆ دەگرێت؟ ئەگزیماکان بەڵێ جۆری هەیە بۆ نمونە ئەگزیما هەیە کە دەموچاوە گرێتەوە پێڵێن ئەگزیمای دێنی ئەوە بە تایبەتی لەگەڵ جەوگۆڕینە لەگەڵ فەسڵەکانە ڕۆیە لە سەرما بۆ گەرما لە گەرما بۆ سەرما لەو کاتانە ڕۆیە ئێکزیمامان هەیە پێڵێن ئێکزیمای پیری واتە لەگەڵ تەمەنە کاتێ پێست زۆر وشکە بێت و پێست تەمەڵە بێت بە تایبەتی لەسەر قاچەکان دروستە بێت و کەسانی کە زۆر لفکە بەکارهێنن زیاتر لە ئەژن و بەرەو خواریانە دروستە بێت ئێکزیمامان هەیە پێڵێن ئێکزیمای discoid واتە بە شێوەی خەپلەی خڕ لەسەر دەست لە جەستە دروستە بێ بۆ نمونە دەستەکان قۆڵەکانی بە تایبەتی لە نەتیجەی خورانی زۆرە و کەسەی خورێ نابێتەوە دروستبوونی ئەمە. ئەگزیمایەکی ترمان هەیە پێڵێن neurodermatitis واتە و کەسە خۆی هۆکارە بۆ دروستبوونی بە تایبەتی و کەسانی کە قەلەقن زۆر گوێ بە شتێک گەیەن کاتێ بیرەکەنەوە زیاتر دەستکاری شوێنێکیانەکەن بۆ بە خوو بۆ نمونە شوێنێکی زۆرە خورێنێ زۆرە خورێنێ لە نەتیجەی ئەو خورانەیە پێستەکە ئەزێدەیە ئەبێتەوە دروستبوونی هەستیاری و دروستبوونی ئەگزیماتیایە. بەڵێ هەر سەبارەت بەو قسەی کۆتاییت بۆم نەدەکرێت کەسێک تووشی ئەگزیما بێت دەستکاری بکات یاخود بەردەوام یەکێک باز لە نیشانەکانی دەکرێت خورانە بەردەوام بیخورێنێت یاخود کە بڵقەکە بیتەقێنێ ئەمە تا چەند کاریگەری لەسەر ڕاستە خۆی ئەگزیما وەکو وتمان خۆی هەستیارە خۆی خوران دروست دەکات بەڵام کاتێ و کەسێت ئەو شوێنە دەستکاریەکە ئەی خورێنە زیاتر پێستەکە برینارەکە واکە زیاترێکە بۆ منەگەر پەڵەکە تۆزێ بێ واکە گەورەتر بێ بوازرێتەوە بۆ تەنیشتی لە نەتیجەی خورانی خۆی پێستی ئەو کەسە هەستیارە زیاتر واکە بەر هۆکارە دەرەکیەکان بکەوێ بۆی واکە زیاتر بڵاو بێتەوە بە جەستەیە بۆیە یەکێک لە ڕێگە چارەسەرەکان دوای ئەوەی کە عیلاج و کرێمات و شتی بۆ دانێین ئەڵێن دەستکاری نەکردنێتی نەخورانێتی بەکارنێنانی شتی زبر لەسەری بۆی نەبێتە ئەوەی دووبارە بوونەوەی دروست بوونەوەکەی. باشە دکتۆر تۆ ئاماژە بۆ کرد گەر بێت و دەستکاری کات یاخود بیخورێنە دەکرێت قەبارەکەی زیاد بکات بەڵام لە هەمان کاتدا گوازراوە نییە واتە دەکرێت لە کەسێکەوە بۆ کەسێکی تر ناگوازرێتەوە بەڵام ئەم کەسە لە خودی خۆیدا ئەگەر بێت و دەستکاری بکات ئەگوازرێتەوە بۆ هەموو دەستەکە خودی خۆی. بەڵێ لەبەرئەوەی پێستی کەسەکە خۆی هەستیارترە لە کاتی دەستکاریکردن و خورانی ئەو شوێنەیە تەنیشتیشی برینارەکە لە دەنجامی بریناربوونەکە ئەو بەربەستی سەر پێستەکە لابا کە پارێزێ و تەبقە چۆری باسمان کرد و کە چۆنڵی یەکەم ئەنگاوی بەرگری لەشە لەگەڵ دەرەوەیە بۆیە واکا زیاتر تووشی هەستیاری بێ و بڵاو بێتەوە بە جستەیە. باشە بەشێک باس لەوە دەکەن دەکرێت بەرهەمە سپیاتیەکان یاخود بەرهەمەکانی شیر من تووشی ئەم گرفتەی پێست دەبم ئایا ئەمە دروستە دەکرێت خواردن یا خواردنێکی دیاریکراو هەبێت ئەم کەسە تووشی ئەگزیما بێت شتی وا بوونی هەیە؟ بە شێوەیەکی گشتی ناتوانین بڵێن خواردنێکی دیاریکراو ئەگزیما دروست دەکات لە کەسێکە بەڵام لە کەسێ بۆ کەسێک لەوانەیە بگۆڕێ بەڵام بە شێوەیەکی گشتی ئەو خۆراکانی کە زیاتر دووچاری سووربوونەوە خوران پێستمانەکەن خۆک خواردنە تیژەکان بۆ من بیبەری تیژ و فلفل ئەسوەد و ئەمانە ئەمانە لەوانەیە بێتەوە هۆکارێک کە پێستی و کەسە زیاتر بخورێ بۆی ئەگەر و کەسە خۆی پێستی هەستیاری هەبێ و دەستکاری بکە لەوانەیە بێتەوەی دروستبوونی ئەگزیما لە مناڵانە بێت کاتێک کە شیرە خوات لە شیر جاری وایە لەوانەیە شیری مانگا بێ پێی نەکەوێت یاخۆ بێ زۆر جار دووچاری هەنێ نەخۆشی ترە بێت بۆ نمونە سکچوون وانە بەڵام یەکێکیش لە نیشانەکان لەسەر پێست پێڵێن ئەتۆپی جۆرێکی ئەگزیمایە لەوانەیە دروست بێ لەوانەشا زیاتر لە مناڵان ئەوە لە مناڵانە لەوانەیە بە مادەش وا شیر و ئەوانە دروستی بکات بەڵێ بەڵێ دەکرێت بوترێت لە ناوچەیەکدا زیاتر ئەگزیمای تێدا دەردەکەوێت بە بەراورد بە ناوچەیەکی تر بە حکومی گۆڕانی کەش و هەوا یاخود ڕەوشەکەی کە لەو ناوچەیەدا بوونی هەیە مەقسەد ناوچە لەسەر جەستە ئەڵێ یاخود شوێنەکان شوێنەکانەوە نە کەشوهەوا کەشوهەوا بەڵێ بێگومان کەشوهەوا زۆر زۆر دەوری هەیە لە فەسڵەکانە کە دنیا تیا وشکە بێتەوە بۆ نمونە لە زستانە کە شێکەمە بێتەوە لە پاییزە کاتێ ڕەشەبا هەیە و شێ زۆر کەمە بێتەوە وەگەر هاتوو پێستی ئەو کەسە وشک بێ ئەوە ئەبێتە هۆی دروستبوونی هەستیاری لەسەر پێستی و بڵاوبوونەوەی بە هەمان شێوە لە فەسڵی هاوینیشە لە شوێنە گەرمەکانە ئەگزیمای دهنی دروست دەبێت ئەگزیمای دهنی پێستی ئەو کەسە چەورە چەوریەکی زۆر دەرەیە و جۆرە کەڕوێک هەیە لەسەر پێستمان کاتی ئەم چەوریە زۆرە بێت لەسەر پێستی دەردراوی چەوریە ئەم کەڕوە پێی گەشەکە ئەبێتەوەی دروستبوونی هەستیاری و ئەگزیما بە تایبەتی ئەو کەسە قژی کڕێشەکە سەربرۆکانی کڕێشەکە پشتی گوێچکەی سەرسنگی دەموچاوی ئەمە زیاتر لە فەسڵە گەرمەکانە دروست دەبێت و لە هەمان کاتە لە کاتی گۆڕینی وەرزەکانیشە ئەمە هەر دروست دەبێت. دەکرێت بڵێن ئەگزیما وەرزیە؟ بەپێی جۆرەکانی، جۆر هەیە وەرزی زیاتر دەرئەکەوێت و جۆریش هەیە نەخێر حەقی بە وەرزەکەوە نییە. بەڵێ کەواتە لێرەدا ئێمە تۆ ئاماژەو بە جۆری جیاواز کرد کام جۆری زیاتر دەکرێت بچێتە قاڵبی گۆڕانکاری وەرزیەوە؟ ئەگزیمای دهنی لەگەڵ ئەو ئەگزیمای کە وتمان لە نەتیجەی وشکبوونەوەی پێستەوە دروست دەبێت. ئەگزیمای دهنیەکەوێت کە لە هاوینا زیاتر دەرەکەوێت و دروست دەبێت. ئەگزیمای وشکبوونەوەی پێستەکە کاتێک پێستی ئەو کەسە وشکە ئەبێت هۆی دروستبوونی حەساسیەت لەسەر دەستی، لەسەر قاچی، لەسەر چۆن ئەڵێی جەستەی بە شێوەیەکی گشتی بە تایبەتی ئەگەر کاتێک لفکە بەکاربێنێت یاخود مەوادی پاکژکەرەوەی بەقوەت بەکاربێنێ لەگەڵ هاتنی وەرزی زستان و وشکبوونەوەی جەوە ئەبێت هۆی دروستبوونی ئەمە. ئەوەی دووەم جۆر تۆ ئاماژەو پێکرد تەنها بۆ ئەوانەی کە خۆیان پێستیان وشکە یان هەر پێستێک بێ کێشەی نیە؟ بێگومان ئەگزیما لە هەموو کەسێکا دروست نابێت لەو کەسانەیە کە دروست دەبێت کە پێستیان زیاتر هەستیارە و قابلیەتی هەیە کە تیانا دروست ببێت بۆ هەموو کەسێک مەسەلەن زستانان تووشی ئەمە نابێت بە تایبەتی و کەسانی پێستیان وشکە یاخود هەستیاریان زۆرە و لە مەسەلەن عایلەکانیانە کەسی کە هەیە تووشی ئەگزیما بۆ ئەمانە زیاتر دووچارە بنەوە بۆیە پێویست زیاتر خۆیان پارێزن. لێرەدا کە کەسێک بۆ منە تووشی گرفتێکی پێست دەبێت سووربوونەوە دەبێت نازانرێت ئەمە ئەگزیما خود گرفتێکی ترە باشە چی وا دەکات ئەگزیما لە گرفتەکانی تری پێست ئەم کەسە خۆی جیای بکاتەوە؟ ئەگەر هاتوو ئەو کەسە بۆ ماوەیەکی کەم دووچاری سووربوونەوە بوو، خورانی پێست بوو، پێشتر نەیبووبوو، بیر بکاتەوە لە هۆکارەکانی، بزانێت شتێکی تازەی بەکارنەهێناوە، شامپۆیەکی تازە، سابوونێکی تازە زۆر دەستی شت بێ ئەم ماوەیە مەوادێکی کیمیایی بەر جەستەی کەوتبێ، ئەگەر هاتوو ئەمانە هۆکار بوو لەگەڵ وەستانی و بەکارهێنانی تەنها کرێماتی مرەتبی ئاسایی لەوانەیە بێتە هۆی چارەسەری، بەڵام ئەگەر هاتوو چارەسەر نەبوو زیاتری کێشا شوێنی تری گرتەوە باشتر وایە سەردانی پزیشکی پێست بکە بۆ دیاریکردنی نەخۆشیەکە ئاخۆ ئەمە ئەگزیمایە چونکە زۆر نەخۆشی تریش هەیە حاڵەتەکان لە ئەگزیما چێ بۆ نمونە سەدەفیەی پێست لە ئەوەڵەوە زۆر زۆر لە ئەگزیما چێ لەوانەیە جیا نەکرێتەوە بە تایبەتی ئەگەر لە دەست و قاچا دروست ببێ نەخۆشی تری پێست هەیە دروستبوونی پەڵەی سوور لەسەر پێستەکان کە ڤایرۆسی ئەیکا ئەویش لە هەمان هەنێ فەسڵا زیاکە بۆیە باشتر وایە سەردانی پزیشکا بۆی دەست بۆی دەستنیشان کا و چارەسەری بۆ بکا. باشە دکتۆر و هاوکارانم ئاماژەی پێکەن کە لە ئێستادا هاوڵاتیان بینەرن هەروەها پەیوەندی بە هاوکارانمەوەکەن لە کۆنترۆڵ هاوڵاتیەک پەیوەندی کردو ئەمەشی بۆ کردو کە ئەم 42 ساڵە سەدەفی لەگەڵدایە دەکرێت تووشی ئەگزیما بێت لە هەمان کاتدا چۆن بتواندرێت ئەگزیما و سەدەفی جیاوازیان چیە چۆن جێ بکاتەوە و لە هەمان کاتیشدا باس لە چارەسەرەکانی ئەم گرفتەشمان بۆ بکەین. وەکو نەخۆشی سەدەفیە نەخۆشیەکی بۆماوەیی جینیە تووشی کۆئەندامی بەرگری لەش ئەبێت لە پێستا خڕۆکە سپیەکان هەیە کاتێک خڕۆکە سپیەکان لە خوێنەوەیە تەناو پێست لەم کەسانە پێستەکەیان ئەشکێنێت لە نەتیجەی شکانی پێستەکە پێست بۆی دروست بێتەوە خانەی پێستی زیاتر دروست دەکات واتە پێستی ئەو کەسە وەکو وایە مەعمەلێک بێ ئەم خانانە دروست دەکات خانەی ئاسایی لە ژێرەوە تا ئەگاتە سەرەوە مادە خانە کیراتینیەکان 28 ڕۆژی پێچێ بەس لەم کەسانەی سەدەفیان هەیە لەو پەڵە سوورانەی سەر جەستەیان لە ماوەی هەفتەیەکە ئەم کردارە دروست دەبێت وەک وایە مەعمەلێک خانەکان دروست دەکات بەس بەبێ ئەوەی پێ بگا ئەگاتە تەبەقەی سەرەوە توێژاڵێکی سپی silver ی دروست دەکات لەسەر پێستیان هەمان شێوە تووشی هۆکاری خوران و هەستیاری ئەبن و دروست دەبێت ئەمیش سەدەفێش گوازراوە نییە بەڵام نەخۆشیێکی درێژخایەنە. واتە نیشانەکانیان لێکەوە نزیکە؟ زۆر زۆر لێکەوە نزیکە باش بۆیە باشتر وایە دایم پزیشک دەستنیشانی بکات کە ئەمە ئەگزیمایە ئەمە سەدەفەیە چونکە عیلاجەکانیان ئەگۆڕێت دوایی. مەسەن بەپێی ئەگەر ئەگزیما بێت زیاتر بە کرێماتی مرطبات و ئەوانە باشترە بێ ئەگەر سەدەفێ بە مادەی کۆرتیزۆن زیاتر بێ بەکاربێن و کرێمی تایبەتی هەیە بۆ کەمکردنەوەی کەواتە ئەمیش هەر لە هەمان کاتدا چارەسەرەکانی هەر بە کرێمە؟ سەدەفیە چەند چارەسەرێکی بە پێی ڕێژەی بڵاوبوونەوەی لەسەر جەستەی ئەو کەسە و بە پێی شوێنەکانی کە ئەیگرێتەوە بۆ نمونە ئەگەر هاتوو 20% ی لەشی کەمتری گرتبێتەوە زیاتر کرێماتی بۆ بەکارێنین ئەگەر هاتوو 20% ی جەستەی زیاتر گرتبێتەوە ئەوە ڕێگە چارەسەری تر هەیە بە بەکارهێنانی حەب بەکارهێنانی دەرزی بە بەکارهێنانی عیلاجێکی زۆر تازەیە پێڵم دەرزی بایلۆجی بەکارێنرێ کە target ی بەس جۆرێک لە خڕۆکە سپیەکانەکە کە ئەو ئێگزیما ئەو سەدەفیە دروستەکە و بە بەکارهێنانی تیشکە تیشکی سەروەنەوشەی بە شێوەی کابینەوە بە شێوەی جەلسات ئەبێتەوەی هێورکردنەوەی پێستەکە و کەمکردنەوەی بەڵام نەخۆشی سەدەفیە نەخۆشیێکی درێژخایەنە لەگەڵ بەکارهێنانی ئەمانەش هەموویان ئەو کەسە ئەوە نیە بڵێ 100% نامێنێت کەمە بێتەوە کۆنترۆڵەکرێت بەڵام لەوانەیە ناوبەناو هەر هەڵباتەوە. کەواتە هەر لەسەر بابەتی سەدەفی بمێنمەوە بێگومان دوای ئێمە سەر ئەگزیماکە ئەمانی کە سەدەفیان تووشە بێت ئەبێت تیشکی خۆر لێیان بات بەشێک باز لەوە دەکەن ئەگەر بێت و ئەم کرێمەی لەو شوێنە بدەن کە تووشی ئەم گرفتە بووە سەدەفی بووە ئەبێت تیشکی خۆری بەر بکەوێت. ئەو کرێمەوە زیاتر بۆ نەخۆشی بەڵەکی وایە کە بە کرێمەکەی لێ بێت و بچیتە بەر هەتاو نەخۆشی سەدەفیە هەنێ لە حاڵەتەکان زۆربەیان لە هاوینا باشترە بن لەگەڵ بەرکەوتنی تیشکی خۆرا تیشکی سەروەنەوشەیی تیایە ئەبێتە وەکو چارەسەرێکە بۆیان هەر بۆیە لەسەر ئەو فکرەیەش ئەو ئمە ئامێرمان هەیە بەشی تیشک بۆ چارەسەر کە تیشکی سەروەنەوشەیی جۆری بی تیایە ئەم تیشکی سەروەنەوشەیە چارەسەرە بۆ سەدەفەکە و هێورکردنەوەی پێستەکە هەنێ حاڵەتیش هەیە بەعەکسەوە بەداخەوە زیاتر ئەڵێن ئێمە لە زستانا باشترە بین لە هاوینا کاتێک تیشکی خۆر گەرمامان بەرەکەوێت خراپە بێت بەڵام توانین بڵێن لە سەتا هەشتای خەڵک زیاتر ئیسفادە لە هاوینەکە و. لە هاوینان زیاتر کۆنترۆڵ دەبێت. واتە بەپێی کەسەکەش دەکرێت بگۆڕێت بەڵام بە ڕێژەیەکی کەم. بەڵێ. بەڵێ. لێرەدا بێین سەر بابەتی ئەگزیماکە. ئەگزیما لێرەدا چارەسەرەکانی چین؟ لە هەمان کاتدا و تیشکی سەروەنەوشەی کە بۆ سەدەفی بەکاردێ بۆ ئەمەش بەکاردێ؟ بەڵێ. وەکو چارەسەرەکانی ئەگزیما یەکەم باشترین شت خۆپاراستن باشترە چارەسەرکردن ئەو کەسانی کە پێستیان هەستیارە باشتر وایە کەزان پێستیان وشکە کرێمی مرەتب ڕۆژانە بەکاربێنن چەند جارێ دووبارەی بکەنەوە بە پێ و شوێنانی کە زیاتر دووچاری هەستیارەکەی تیاابێ بۆ منەگەر دەستی بێ بۆ دەستی کرێمی مرەتب هەیە بۆ دەموچاو بۆ جەستە بە تایبەتی لە دوای خۆشتن و کەسانی کە لەسەر جەستەیان ئەگزیما هەیە و پێستیان وشکە باشتر وایە کرێمی دایم مرەتب بەکاربێنە کاتە لە حەمام بێتە دەرەوە کاتێکی کەمتر لە حەماما بمێنێتەوە ئاوێکی زۆر نەکا بە جەستەیا بە ڕێژەیەکی زۆر و ئاوەکەش ئاوێکی شلەتێن بێت. گەرم بێ کاریگەری زیاتر. کار بێگومان ئەو تەبەقە چەوریە زیاتر لابا پێستی دوایی زیاتر وشکە بێتەوە نە سارد نە گەرم ئازێتی پێستە بۆ ئاوێکی شلەتێن بەکاربێنێ و لە هەمووی گرنگتر بەکارهێنانی کرێمی مرەتب بەدوایەوە و بە هیچ شێوەیەک لفکە بەکارنێنێت لفکە زۆر زۆر خراپە چونکە لفکە ئەزیەتی پێستەکە پێستەکە برینارەکات و ئەو تەبەقە چەوری باسمان کرد لای ئەبا بە تەواوەتی بۆیە و کەسە دوای یەتە دەرێ لە حەمام و خۆی وشکەکاتەوە زۆر هەست بە ناراحەتێکی زیاتر و خورانێکی زیاتر ئەکات ئەگەر هاتوو بەمانە چارەسەر نەبوو باشتر وایە سەردانی پزیشکە کرێمی تایبەت هەیە بۆی بەکارێنرێ کرێمەکە بێتەوەی هێوەرکردنەوەی پێستەکە کەمکردنەوەی خورانی پێستەکە و بەکارهێنانی حەب تایبەت هەیە بۆ کۆرسێکی کەم ئەگەر هاتوو حاڵتەکە پێویستی کرد زۆر حاڵەتی کەشمان هەیە کە ئەگەر زۆر چارەسەر نەکرا بەمانە ئەو کاتە پەنابینە بە بەکارهێنانی تیشکی سەروەنەوشەیی چونکەم تیشکی سەروەنەوشەیەش چارەسەرە بۆ ئەگزیمانی کە بە عیلاج بەکارێنین بەڵێ. هەر سەبارەت بەوەی کە خۆ ئاماژەو پێکرد پێویستە لە دوای شۆڕی خێرا ئەم کرێمە بەکاربێنێ و کەسێک کە تووشی ئەگزیما بووە لەو کاتەشا پێویستە لە مادە پاکژکەرەوەکان و بۆنە جۆرەکانی سابوون ئەمانە بە تەواتی دوور بکەوێتەوە؟ نەخێر ئەتوانێت کرێماتی تایبەت هەیە بەکاربێنێ مەسەلەن شامپۆی تایبەت بە ئەگزیما هەیە شامپۆی خۆی هەیە شامپۆی خۆی هەیە کە زیاتر مادەی گلیسرینی تیا مادەی لانۆلینی تیا ئەو مادانەی تیا کە جێگرەوەی ئەو تەبقە چەوریە کە باسمان کرد بۆیە دوای خۆشتنیش هەستەکە پێستی سراحەتەکە پێستی وەکو کرێمی ئەبێ تەبقێکی چەوری بەسەر پێستیەوە بەجێڵێ بۆیە باشتر وایە ئەو کەسانە کرێمی شامپۆی تایبەت بەکاربێنن سابوونی تایبەت هەیە بەکاری بێنن بۆ دووچاری ئەم حاڵتە نەبنەوە. باشە لێرەدا بۆ من هەر کەسێک تووشی گرفتێکی پێست بۆ ئەگزیما بێ سەدەف بێ خۆت بەڵەکێ جۆرەکانی دیکە بێت کە ئەم گرفتەی لەسەر پێستی خۆی دابینی پێستە ڕاستەوخۆ سەردانی پزیشک بکە یاخود گەر مدەیەکیش بوەستێت گرفتەکە زیاتر ناکا. وەک وتمان ئەگەر حاڵەتەکە تازە بێت لە کەسی تر لە عیلەکە دووچاری ئەو نەخۆشیە نەبوو بێتەوە باشتر وایە باوەش کەم کرێمێک بەکاربێنێ ئەگەر هاتوو شوێنەکان کەم بوو بەڵام ئەگەر زۆری خان لە هەفتە تێپەڕی بوو بە دە ڕۆژ و هەر باش نەبوو باشتر وایە سەردانی پزیشکە بۆی نەخۆشەکەی بۆ دەستنیشان کا و کرێمی تایبەتی بۆ بەکاربهێنرێ بۆ ئەو نەخۆشیە چونکە زۆر جار نەخۆشی تری تریش هەیە لە ئەگزیما چێ بۆ نمونە نەخۆشی کەڕووی پێست نەخۆشی خۆمان پێڵێن ئاگرەی پێست ئەمانە کە دروست ببێت پزیشک زیاتر جیاکاتەوە ئەگەر هاتوو کەسە هەر لە خۆی بچێت کرێمێ بکڕێ لە شوێنێک و بەکاری بێنێ لەوانەیە کرێمێ بەکاربێنێ بۆ ئەگزیما بەڵام نەخۆشیەکە ئەگزیما نەبێت بێتەوەی زیادکردنی نەخۆشەکە لەسەر پێستی بۆ نمونە ئەگەر ئێمە کرێمی کۆرتیزۆن کە بەکارێنین بۆ کەمکردنەوەی مەناعی پێستەکە و چارەسەری یەکەمە بۆ ئەگزیما ئەگەر هاتوو بەکاربێنرێن بۆ نەخۆشی کەڕووی پێست یاخود بۆ ئاگرە ئەوە ئەو کاتە ئەم نەخۆشیە تەشەنە ئەکات چارەسەری قورسترە بێت دوایی بۆیە باشتر وایە سەردانی پزیشک کات و پزیشک عیلاجی بۆ دابنێت. بەڵێ کە ئەم تەوەری جۆمان ئێمە دیاری کرد من ئەم شۆ لەبارەوە چەند زانیاریکم خوێندەوە کە ئەوەی زۆر زۆر سەرنجی منی ڕاکێشا باز لەوە دەکرا یەکێک لە چارەسەریەکانی ئەگزیما خۆدانە بەر ڕووناکیە لەگەڵ تیشکی سەروەنەوشەی تۆ ئاماژە بە تیشکی سەروەنەوشەی کرد ئەم ڕووناکیە چێکە باس ڕووناکیەکە مەقسەیان تیشکی خۆرە تیشکی خۆر چونکە هەموو گورزەیەکە تیشکی بینراویشی تیا و تیشکی نەبینراوی تیا واتە تیشکی سەروەنەوشەیش لەناو خۆریشا هەیە بۆیە ڕووناکیەکە بۆیە بەکارێنێک و چارەسەر ئەگەر هاتوو کەسێک زیاتر دووچاری بۆ بچێتە بەر هەتاو خۆی باتە بەر هەتاو ڕۆژانە بەس بۆ ماوەیەکی کەم زۆر نا و کاتێ هەتاوە بێ پێش دەی بەیانی یاخود لە دوای پێنجی عەسرەوە کاتێ زۆر بە تین نابێ بۆی نەبێتەوەی سووتانی پێست و هەوکردنی پێستەکە ئەمە ڕێگە چارەیەکە بەڵام ئەو ئامرانە خۆشبەختانە دروست کراوە کە بەس تەنها تیشکی سەروەنەوشەیی جۆری B دروست دەکات ئەویش پێڵێن narrow band واتە هەموو تیشکی سەروەنەوشەیی B نا بەش درێژە شەپۆلێک دیاری کراوە تیایا کە 311 نانۆمیتەرە کە ئەمە باشترین سوودی بۆ پێستەکەیە واتە با چارەسەرە بۆ پێستەکە وەکو گڵۆپی شیری وایە بەس ڕووناکیە دروست دەکات کە بەس ئەو تیشکەی تیایە ئەمە ڕێگە چارەسەرە و کە بێتە هۆی هێورکردنەوەی پێستەکە و کەمکردنەوەی ئەم حەساسیەتە. بەڵێ دکتۆر لە قسەکانی پێشووتردا باس لەوە کرد کە چارەسەرەکە دەکرێت بەڵام ئەگەری هەیە لە کاتێکی دیکەدا خۆت پاش ماوەیەک سەرهەڵباتەوە. منیش وتم لە چارەسەرەکانە باسی دەکەین. کەواتە دەکرێت بڵێین چارەسەرێکی بنبڕ نییە بۆ ئەگزیما تەنها مودێ و دوای ئەوە ئەوەستێت و دوای دووبارە ئەگەری هەیە سەر هەڵباتەوە؟ لەگەڵ تەمەنا لەوانەیە نەمێنێت عادەتەن زۆر ئەو کەسانی لە مناڵیەوە دووچاریانە بێتەوە لە تەمەنێکی بچووکە وردە وردە لەگەڵ تەمەنا کە پێستیان بەهێزە بێ ئەو تەبقە چەوری سەر پێست دروستەکەەوە بێتەوە پێستێکی ئاسایی نامێنێ بەڵام هەنێ حاڵەتیش ئەوەی کە بە تایبەتی وتمان کە لە عیلەکانیانە ڕەبۆ هەیە تووشی بەهاران تووشی پژمە ئەبن تووشی ئاوی لوتە بن ئەمانە کەسانە پێستیان هەستیارە واتە لەگەڵ بەرکەوتنی ئەو مادانی کە هەستیاری لەسەر پێستیان دروست دەکات ئەبێتە هۆی دروستبوونەوەی حاڵەتەکە بۆیە چەند خۆمان پارێزین کەمتر دووچارە بێتەوە بەڵام هەنێک کەس هەیە هەر لەوانێ دووبارە بێتەوە لەسەر پێستی کاتە ئەوانەی خۆیان هەستیاری وەرزیان هەیە بۆ زیاتر لە وەرزی بەهاردا دەکرێت زیاتر تووشی ئەم گرفتە بن؟ بەڵێ بێگومان زیاتر دووچارێ بنەوە. باش یەکێک لە چارەسەرەکان دەکرێت شتێکی باوی نێوان هاوڵاتیان بێ باس دەکرێت بە ئاوی برنج دەکرێت ئەم چارەسەریە بکرێت شتی وا بوونی هەیە؟ وەڵایی وەکو بنەمایەکی زانستی ناتوانم بڵێم نییەتی ئەوە بەڵام بە پێی خبرە و بەکارهێنان لەوانەیە بێتەوەی هێورکردنەوەی پێستەکە بۆ کاتی کاتە خورانەکەی نەمێنێ خورانەکەی نەمێنێ بۆ ماوەیەکی کاتی بەڵام چارەسەر نییە چارەسەری بنبڕ نییە نەخێر باشە دوا ڕێنمایی چیە لێرەوە دکتۆر؟ دوا ڕێنمایی خۆپاراستنمانە بە تایبەتی ئەو کەسانی کە پێستیان وشکە بێتەوە بەکارهێنانی کرێمی شێدارکەرەوە کرێمی شێدارکەرەوە تەنها لە وەرزی پاییز و زستانە بەکار نایەت هەر چوار فەسڵە باشتر وایە هەموو کەسێ بەکاری بێنێت و بە پێی جۆری پێستی ئەو کەسە ئەوەی پێستی وشکە کرێمی شێدارکەرەوەی بۆ پێستی وشک کە زیاتر چەورترە زیاتر واکا تەبەقەی دروست دەکات نایەڵێ تەبەخوری ئاو ڕووبا و پێست پێستەکە تەڕێڵێتەوە بۆ هەمان کاتە بۆ پێستی چەوریش هەیە کە بەس پێست تەڕەکە نابێتەوەی کە پێستی ئەو کەسە زۆر زۆر چەور بێت بەس پێستی تەڕ و نەرمەکاتەوە. شێدارکەرەوە لە هەمووی گرنگترە بەکارهێنانی سابوون و پاکشکەرەوەی تایبەت بە پێستمان بە پێی جۆری پێستەکە خۆمان پارێزین تا بتوانین لفکە بەکار نێنین بە تایبەتی لفکەی زبر چونکە ئەمە زۆر ئەزێتی پێستەیە جگە لەوەی کە بێتەوەی دروستبوونی هەستیاری زۆر جار دروست دەبێتە هۆی بۆربوونی پێستەکە و دروستبوونی ڕەنگ لەسەر پێستەکە بە تایبەتی لەو کەسانی کە خۆیان پێستیان زۆر تۆزێ ئەسمەرە یا هەستیارە بە تایبەتی زۆر کەس دەبینین لە بەکارهێنانی لفکە یا خورانی زۆر ناوە پشتی سەر قاچەکانی سەر دەستی ئەبێتەوە دروستبوونی پەڵێک کە ئەم پەڵێ بۆ هەتا هەتا ئەمێنێتەوە و چارەسەریش تەواوی نییە بنەبڕی نییە بۆیە چەند خۆمان پارێزین لفکە بەکارنێنین پێستمان جوانتر و باشتر ئەمێنێتەوە. بەڵێ زۆر سپاس بۆ دکتۆر بڕیار تایی پسپۆڕی نەخۆشیەکانی پێست و جوانکاری شێک ڕاستەخۆ لە ستۆدیۆ ئامادە بووین. بێگومان لەگەڵتان بەردەوامین بەڵام دوای وچانێک.